قسە لەسەر دەردە دڵکردنەکەین، بێگومان هەر یەک لە ئێمە لە کاتی ناخۆشیەکانمانە، زۆر کات لە کاتی خۆشیەکانیشمانە حەز بەوەکەین کە ئەو بابەتەی لە دڵ و دەروونمانایە بۆ کەسێکی باس بکەین. وەکو چۆن ئەڵێ ئەگەر کێشەیەکمان هەبێ هەستەکەین قورسایی و سەنگی ئەو کێشەیە لە دڵ و دەروونمانا کەمترە بێتەوە بە دەردە دڵکردنەکە. بۆی کە بەوردی لەسەر دەردە دڵ و هەروەها کاریگەری دەردە دڵکردن لەسەر لایەنی دەروونیمان بکەین، ئێستا زۆر بە خۆشحاڵیەوە میوانداری بەڕێز دکتۆر تەها ئەحمەدمان کردووە کە بەڕێزیان خاوەنی بڕوانامەی دکتۆران لە تەندروستی دەروونی. دکتۆر سڵاو لێ بێ بەخێر بێی. سڵاو لە ئێوەش و لە بینەرانیشتان. بەخێر بێی سەرچاوان. دکتۆر وەکو دەستپێکی بابەتەکەمان با سەرەتا پێناسەیەک بۆ خودی دەردە دڵ بکەین با بزانین مەبەستمان لێی چیە؟ بەڵێ. ئەوەی کە تۆ ئەڵێی دەردە دڵ واتە تۆ دەردێکت هەیە و لە دڵتایە. باشە. تۆ ئەتەوێ ئەمە بە کەسێکی تر بگەیەنی. چونکە هێشتنەوەی ئەم دەردە لە ناو ئەم دڵەیا خۆی لە خۆیا نەخۆش دەخا. چونکە هەموو دەردێک هەر خۆی ناوی بە خۆی بە خۆیەوەتی واتە نێگەتیفە. واتە ئەمە وزەیەکی نەرێنییە لە ناو جەستەی تۆیایە. مانەوە و هێشتنەوەی چەندێک زیاتر بیهێڵیتەوە، چەندێ زیاتر لەسەر شانی خۆت هەڵیگریت و بیەی بە کۆڵتا، ئەوەندەی تر تۆ شەکەتەکا. ئەوەندەی تر تۆ بە پێی مروری زەمەن، واتە بە پێی تێپەڕبوونی کات، تۆ ئەمەی کە بە شانتەوەیە چەندێک سووکیش بێ، چەندێ بچکۆلەش بێ دەردەکە، بەڵام ماوەی هەڵگرتنەکەی زۆر بێ، تۆ وردە وردە بەرەو هیلاکی و شەکەتیت ئەکا. هەر بۆیە باشتر وایە ئەم دەردەی کە لە دڵی تۆیایە هەڵیڕژی. کەواتە هەر بۆ ئەو بابەتانە بێت کە ناخۆش بوون بۆ نموونە بە نسبەت ئێمەوە دکتۆر، یاخود نەخێر زۆر کات بابەتیش هەیە پێویستی بەوەیە کە تۆی قەلەق کردووە لە دڵ و دەروونی خۆتا هێشتووتەتەوە، ڕەنگە بە باسکردنی کەسێک کە ڕێوشوێنت بۆ دانێ زۆر کات ئەوانەش وەکو دەردە دڵێک تەماشا ئەکرێ. خۆی هەر شتێک نێگەتیڤ بوو تۆ ئەتوانی ناوی بنێی دەردێکە. هەر شتێ نێگەتیڤ بوو. هەر شتێکیش پۆزەتیڤ بوو کەواتە ئەوە لایەنی خۆشییە. خۆ لایەنە خۆشیەکانیش هەندێک جار تۆ پێویستت بەوە هەیە کە لەگەڵ کەسێکا share ی بکەی واتە هاوبەش بی لەگەڵیا و باسی بکەی چونکە تۆ خۆشیەکان ئێستا من بۆ نمونەیەکتان بۆ هێنمەوە یەکێ لە کێشە گەورەکانی سەرکردەکانی ناو دنیای موخابەراتی ئەوەیە کە نە خۆشیەکانیان نە ناخۆشیەکانیان ناتوانن لەگەڵ کەسا باس بکەن. یانی ئەگەر دنیای موخابەرات، دەزگا سیخوڕیەکانی جیهان، ئەگەر گەورەترین سەرکەوتن بەدەست بێنن، ناتوانن ئاهەنگێ بگێڕن، ناتوانن یەکسەر تەلەفون بۆ کەسێ بکەن بڵێ ئەزانی چیمان کرد، ئەزانی چ گورزێکمان وەشان. تێگەی؟ ئەگەر بە هەمان شێوە ژێرکەوتنێکی گەورەشیان هەبێ، دیسان بە هەمان شێوە ناتوانن کە دەری ببڕن. ئەم دەرنەبڕینە ئەگەر پۆزەتیڤ بێ یان نێگەتیڤ بێ، ئەگەر تۆ دەری نەبڕی هەر قورسە. کەواتە بۆ شتە خۆشەکانیش ئێستا تۆ کاتێک کە دەرئەچیت یان ئێستا یەکێ مناڵێک کە دەرەچێ لە مەکتەب هەر لە درگای مەکتەبەوە ڕائەکا بە کارتەکەیەوە ئەڵێ دەرچووم دەرچووم. خۆ ئەمە خەبەرێکی خۆشە. بەڵام ئەم خەبەرە خۆشە دیسان ئەیەوێت دەری ببڕێ. بۆ؟ چونکە هەندێک جار تۆ load ێک واتە زەختێکت لەسەر ئەبێ ئەگەر خۆشی یان ناخۆشی تەنها بۆ خۆو بێ. جا ئەگەر نێگەتیڤ بێ باجەکەی قورسە بێ چونکە لەوانەیە تووشی دەرد و نەخۆشیو بکا. باش دکتۆر جا چەندە گرنگە ئەو کەسەی کە هەڵی ئەبژێرین بۆ ئەوەی کە ئەم دەردە دڵی لا بکەین کەسێکی شیاو بێت چونکە ڕەنگە هەنێ جار بابەتەکە حەز بکەی کە کەسێک بیزانێ هەموو کەس نەیزانێ ئەم دەردەی کە لە دڵی توایە چەندە گرنگە دەستنیشانکردنی ئەو کەسە بە شێوازێک بێ کە تەواو بیرێ لێ کردبێتەوە کە تەواو سیقەی تەواو بەو کەسە هەبێت بۆ ئەوەی دوایی دەردەکە و نەبێ بە چەند دەردێک ئەگەر تۆ شتەکەی لە لا باس کەی ئەویش لە لای چەند کەسێکی تر باسی کاتەوە چەندە گرنگە لەم خاڵەیا زۆر ئاگادار زۆر گرنگە لە توێژینەوەکانا زۆر بە شێوازێکی دروست ئەوە وەکو خاڵی یەکەم ناوبراوە کە تۆ ئەڵێ هەڵبژاردنی کەسی شیاو بۆ ئەوەی ئەو دەردە دڵی خۆتی لا بکەی ئەوە خاڵی یەکەمە، خاڵی دووەمیان کاتی شیاوە واتە تۆ ئەبێ ئەو کەسەی هەڵیئەبژێری ئەو کەسە بێ کە بەڕاستی گوێو لێ بگرێ کە دوو گوێی چالاکی هەبێ چونکە تۆ کە دەردە دڵ ئەکەی بە پێی توێژینەوەکان و کە کراوە لەسەر مرۆڤەکان ئەڵێ هەندێک جار مرۆڤ کە ئەیەوێ دەردە دڵ بکا لای کەسێ خۆشەر نییە بیەوێ حەلی بۆ بکەی چونکە هەموو جارێ ئێمە ناچین بە دوای حەلی کێشەکانمانا بگەڕێین ڕەنگە خۆمان حەلی ئەوە بزانین بەڵام ئەڵێ بۆ چییە؟ بۆ بەتاڵکردنەوەیەتی ئەم بارگە نێگەتیفەی کە لێی داوە ئەیەوێ بەتاڵی کاتەوە. هەر وەکو چۆن من لە جارەکەی ترا کە باسی ئەمە ئەم بابەتانەمان کردووە وتوومە تۆ مرۆڤەکان وەکو بۆیلەر وان ئەکوڵێن لە ناوەوە لە ناخی خۆیانا ئەکوڵێن. تۆ ئەم boiler ە لەبەر چی ناتەقێ کە شەو ڕۆژیش بە کارەباوە؟ لەبەرەوەی تەنفیزێکی هەیە. خۆ تەنفیزە بۆریکی بچکۆلەیە بە پەنجە ئەگیرێ. بەڵام لەبەرەوەی ئەو تەنفیزەی هەیە واتە هەوای لێوە دەر ئەچێ ئەم boiler ە ناتەقێ. مرۆڤیش بە هەمان شێوە ڕۆژانە تۆ کوڵانت هەیە لە ناخەوە ئەکوڵێی. تۆ ڕۆژانە بەرکەوتنت هەیە لەو کاتەوە هەڵەسی لە خەو تا ئەخەویتەوە. لەم کاتی کوڵان و بەرکەوتنەی تۆیا ئەبێ تەنفیزێک هەبێ بێتە دەرەوە بۆی نەتەقێی. ڕاستە. خۆ تەقینی مرۆڤ وەکو ئالەت و ئامێر و boiler ەکە نیە زرمە بکات و پارچە پارچە بێ نا توشی نەخۆشی دەرونی ئەبێ. ڕاستە. ئەوەندە کەڵەکە ئەبێ لەسەری کە ئیتر ژیانی لێ تاڵ ئەبێ. کەواتە ئێمەش هەندێک جار تۆ بەدوای کەسێکا گەڕی ئەو کەسە ببێ بە تەنفیز بۆ تۆ. ببێ بە تەنفیزێ بۆی کەف و کوڵەکەت بچێتە دەرەوە. خۆ تۆ هەموو جارێ بەدوای ئەوەیا ناگەڕێی کەسێ بدۆزیتەوە حەلی کێشەکەو بۆ بکا. بەڵام هەشمانە بەڵێ کێشەکە لە خۆشی عاسیە بێ ئەشیەوێ دیسان حەلی بکا، ئەمە ئەبێ تۆ بەدوای کەسێکی دروستترا بگەڕێی چونکە هەموو کەسێ حەلی پێ نیە. جا بۆ ئەمە ئەگەر کەسێ لە چواردەورەکەی خۆتا نەدۆزیەوە کە حەلی پێ بێ بۆ کێشەکەی تۆ، کەواتە لەم کاتەیا باشترە تۆ پەنا بەری بەو دەزگا تەندروسیانەی کە تەندروستی دەروونی، خۆی کەسانی وا شارەزامان هەیە کە خوێندنەکەی هەر ئەوەیە. خوێندنەکەی ئەوەیە یەکەم چۆن جۆ بگرێ، چونکە تۆ ئەبێت دوو جۆی active بدۆزیتەوە، چالاک، کە بە باشی جۆ لێ بگرێ. باشە؟ تۆ کە جۆگرە باشەکەو دۆزیەوە کە چالاکیش بوو، لەگەڵتا هاوبەش ئەبێ لەو خاڵانەی کە زۆر زۆر گرنگە تۆزێک ڕاووەستێنێ، ئینجا ڕێنمایی خۆت خۆی بداتێ بەرەو حەلکردنی کێشەکەت. ئەگینا بۆ دۆزینەوەی کەسێکی تەندروست بەڵێ خاڵێکی زۆر زۆر گرنگە، بەڵام کاتەکەش دیسان گرنگە. چونکە من دوێنێ. مەبەستت لەمە چیە کاتەکەی گرنگە؟ بەڵێ ئێستا بۆنمونە من دوێنێ کەسێکم لەلا بوو لە دەرەوی وڵات هاتبۆوە پێم وت وتم ئەگەر تۆ چەند ساڵێک لەمەو پێش تۆم بناسیایە یان ئەگەر تۆ ئەم کێشەیەت بۆ کەسێکی وەکو من چەند ساڵێک لەمەو پێش باس کردایە ڕەنگە زۆر لەو مەراق و دەردانەی کە خواردووتە نەتخواردایە. ڕێنمایی باشتر ئەکرایت. بەڵام تۆ ئەمەت وا ڕاکێشاوە هەر درێژەت پێداوە خۆو بە تاقی تەنیا نەگەڕایی بەدوای یەکەم دوو گوێی active ا بۆی کە ئەم دەردە دڵەی خۆت بکەی دووەم نەگەڕایی بەدوای پسپۆڕێکا بۆی هاوکاری بکا لە حەلی کێشەکەتا. تۆ لە کاتێکا هاتووی زۆرێ مەراق خوارد. زۆر پێوەی ناڵانت. کەواتە تۆ باشتر وایە زووتر بچی بۆ لای کەسێکی پسپۆر بۆ ئەوەی کە زووتر بە دوای چارەسەرەکەیا بگەڕێی نەک درێژەی پێ بەیت و بە کۆڵتەوە بێت چونکە کاتێک کە دایەگری بەڕاستی هەستەکەی قورس بووە. کەواتە دواتر چی ڕوایە دکتۆر ئەگەر لە کاتێکی باشا نەهاتبوو بۆ لای پسپۆرێکی دەروونی یاخود کەسێکی شیاوی نەدۆزیبووە بۆ ئەوەی کە ئەو کێشەی کەیەتی ئەو دەردە دڵەی کە ئەیەوێ بیکات بۆ نموونە ئەو کەسەی نەدۆزیبێتەوە ئەگەر ماوەیەکی زۆری بەسەرا تێپەڕیبێ ئایا تووشی هیچ گرفتێکی دەروونی ئەکا ئەو کەسە؟ بەڵێ ئەکرێ تووشی خەمۆکی ببێ چونکە یەکێک لە نیشانەکانی خەمۆکی چییە ئەوەیە کە کەسێ تووشی گرفتێک ئەبێت یان تووشی شڵەژانی دەروونی ببێ باشە ئێمە ئەکرێ کەسێک لە قەلەقیەوە واتە لە دڵەڕاوکێوە ئەگەر کەیسەکەی خۆی توند نەکا و لە ژێریا بناڵێنێ بۆ ماوەیەکی دوور و درێژتر، ئەکرێ ئەم کەسە هەنگاوێ خراپتر ببێ، بەرەو دنیای خەمۆکی بڕوا، بەرەو ئەوە بڕوا کە ئیتر بە هۆی ئەم کێشەوە لەزەت لە ژیان ناکا، چونکە یەکێ لە نیشانەکانی خەمۆکی چیە کە تۆ لەزەت لە ژیان ناکەی، ئەمە یەکێ لە نیشانە هەرە سەرەکیەکانە کە تۆ ئیتر هیچ هەستێکت بۆ چواردەور نامێنێ. تێگەی کەیتە تۆ خۆشیەکانی کە خەڵک هەمووی بەلایەوە خۆشە لای تۆ هیچ تامێکی نامێنێ هیچ مانایەکی نامێنێ ئێ تۆ بەهۆی ئەم بیرکردنە زۆرەوە یەکێ لە خاڵەکانی تر کە لە خەمۆکیا هەیە چیە خەوت لێ تێکەچێ ڕاستە. ئێ تۆ کە خەویشت لێ تێکچوو وەکو چەند جارێک تر باسمان کردوە ئیتر وردە وردە تەواوی شتەکانی تری لێ تێکەچێ بە بە جەستەشتەوە ڕاستە. کە جەستەشت شەکەتەکا بەلێ. کەواتە تۆ وردە وردە لە کێشەیەکەوە کە تووشت بوو، کە ڕەنگە ئەم کێشەیە ئەگەر بە زووترین کات تۆ دەردە دڵت کردبێ، چونکە دەردە دڵ با ئێمە جوانتر بۆ خەڵکەی باس کەین، هەموو وشەیەک کە ئێستا لە دەمی من دەرەچێ یان لە دەمی تۆ دەرەچێ ئەمە خۆی وزەیە. وشە وزەیە. واتە بارسەنگی خۆی هەیە، قەبارەی خۆی هەیە، جێگا ئەگرێ. ئێستا من ئەتوانم بە دوو وشە هەردووکتان کە بەرامبەر بە منن یان هەموو بینەرەکانمان وا لێبکەم ئەمشەو نەخەون هەر تەنها بە دوو وشەی ناشرین ئێ ئەگەر ئەم وشەیە وزەی نەبێت و. وەنیە جێگای خۆی نەگرێ لەناو ئەم جەستەیا لەناو ئەم دڵ و دەروونەیا. ئەو خەڵکە بۆ هەمووی گێنگڵە خوا بەم قسەی من؟ یان تۆ بۆ گێنگڵە خۆی؟ لەوانەیە تۆ بڕۆی تۆ بڵێی ئەو کابرا چی وت؟ ئەو کابرا بیری نەکردەوە ئەمە تەلەفیزۆن بوو؟ خۆ ئەمە دوو وشەیە. وا لە تۆ ئەکا ڕەنگە بۆ ماوەیەکی زۆر هەر دانیشتنی لەسەر بکەی لە ناو تەلەفیزۆنەکەیا لەگەڵ مدیرەکەتا. لەوانەیە بڵێی ئیتر ئەو کابرایە مەهێنە، ئەو کابرایە ژاوەژاوی نایەوە. تێگەشتی؟ ئیتر یان لەوانەیە بەرنامەکەتان بگۆڕن، بڵێن با ئیتر ئێمە وای لێکەین live نەبێ، نەک کەسێکی تر ئاوا بێتەوە سەرەوە، با ئیتر ئێمە لەمولا تۆماری بکەین، ئەگەر شتێکمان بە دڵ، ئەها تۆ سەیری کە یەک کەلیمە چی لە شتەکان ئەکا. کەواتە وشە وزەیە. جا ئەگەر وشەکە نێگەتیڤ بوو، کەواتە وزەی نێگەتیڤ چووە جەستەتەوە. بێگومان وایە. ئینجا هەڵگرتنی ئەم وشە نێگەتیڤە بڕواتە بێ وەکوو شەرارەی کارەبا چۆن تەزووی کارەبا هاتوچۆ ئەکا و شەپۆلەیە، ئەمەش لە ناو جەستەتا یەت و ئەڕوا. تاکوو نەچێتە دەرەوە، هەر دەمەی لە جێگایەکا ئەوەسێ، هەر دەمی ئەو جێگایەش ئازار ئەخوا. دەمێ سەرت ئێشێ پێوەی. دەمێ دڵت تەپە تەپ و لێدانی زیا ئەکا. دەمێ ناو سکت پێچ ئەخوا ئەڵێی وەکوو غازاتم هەبێ. دەمێ ئەڕوا بەرەو خوار چونکە ئەمە هەر ئەجووڵێ تا دەر ئەچێ. کاتی دەردە دڵ کردن لای دوو گوێی چالاک تۆ دەرێکەیتە دەرەوە. کەواتە دکتۆر مەرجە هەموو دەردێک مەرجە کە لە دڵ بێتە دەرەوە بۆ کەسێکی تر باسی کەی لەگەڵ کەسێکی ترا باسی کەی یعنی هەنێ جار نابێتە هۆکارێک بۆ ئەوەی کە تۆ ئەم دەردە کە لە دڵی خۆتا بوو هێندە سڕ بێت هێندە حەز بکەی کە کەس نەیزانێ ئەگەر لە لای کەسێکی تر باسی بکەی جۆرێک لە قەلەقیش بۆ تۆ دروست بکات. بەڵێ تەکنیکی ترمان هەیە بۆ ئەوانەش کە تۆ سڕێکی زۆر زۆر گەورەیە چی لێ بکەیت ئەم سڕە لەوانەیە هەم خۆت یان کەسانی تری پێوە گیرۆدە ببێ ئەگەر لای کەسێک بیڵێی ڕەنگە تۆ هەتا ژیانە هەیە بترسی چونکە تۆ دوای ئەوەی کە قسەکەت کرد ڕەنگە تۆ ئیسراحەتێکی بکەی بەڵام دیسان ترسێکە بۆ دروسەبێ ئەڵێ ئەم ترسەش دیسان نێگەتیفە وەنیە کە ئەڵێی دەی توخوایە گیان بڵێی بیدرکێنێ یان ڕۆژێ ئەترسی عاجز بێ لێت و وەکو خەنجەرێ دژێ بەکاری بێنێتەوە وەنیە تۆ لەم حاڵەتەیا ئێمە تەکنیکی ترمان هەیە تەکنیکەکە چیە من کە دێنە لای من ئەڵێم بینوسە شتەکانی خۆت مادەم ناتوانی بە کەسی بڵێی بڕۆ بینوسەرەوە بیخەرە سەر کاغەز با لە تۆ بێتە دەرەوە باشە کە نوسیتەوە خۆشە بیخوێنەرەوە جارێک تر کە خوێنتەوە دوایی بڕۆ بیدڕێنە و بیسوتێنە بەمەش یەتە دەرەوە چونکە ئەمەش هەر دەربڕینە یان لە یەکێ لە چیرۆکەکانا باسی ئەوەی کرد ئەڵێ کابرایە نهێنیەکی ئەوەندە گەورەی هەبوو ئەوەندەی گەورە گەورەی هەبوو نەیەتوانی بە کەسی بڵێ هەستا چی کرد ئەیوو ئەچێوە دەریش دەرەوەی شار هەموو ڕۆژێ لەوێ چاڵێکی هەڵکەنبوو ئاوا دەسی خۆی ئەگرت بە ناو چاڵەکەیا و بۆ چاڵەکەی ئەیگێڕایەوە. ئەڵێ هەر ئەو گێڕانەوەیە بوو کە زەوی وتی ئەم مرۆڤە باوەڕی بە مرۆڤەکانی خۆی نەئەکرد بۆ منی گێڕایەوە، ئاو هەڵقوڵا لە ناخی ئەو زەویە کە بوو بەو کانیەی کە ئێمە ئەیبینین. ئەڵێ هەر ئەوەشە کە ئەمە شێتانگیری ئەم ئاوە دەمێ لە قەتپاڵ یەتە خوار و قەت ئاوتان بینیوە بە ڕێکی بڕوا؟ هەر بە لار و خوار و پێچ و گێنگڵی ئەڕوا. ئەڵێ ئەمە هەر ئەو مەراقی مرۆڤەیە کە دای بە زەوی، ئەویش دای بە ئاو. دواتر ئاویش ئەیداتەوە بە سەوزایی و شمشاڵێک و شمشاڵیش ئەو نایە جوانەی لێ دەرەچێ کە هەتا ئێستا سڕە. تۆ بە پێنج شەش کون هەرچی ئاوازە لێی دەرهێنی. ئەڵێ ئەوە نهێنی مرۆڤە بەو جۆرە سووڕی خواردووە و هاتۆتەوە گێنگڵی خواردووە. ئەمە کراوە بە چیرۆک. کەواتە تۆ ئەتوانیت بە هەمان شێوە ئەگەر هەر کەسێ دەست نەکەو باشە بڕۆ قەت دارەکەی ماڵەکەی خۆت. تێگەشتی ئێستا لە ئەوروپا چی ئەکەن بۆ سەگەکەی ئەگێڕێتەوە چونکە ئەوان ئێستا زوربەیان سەگێکیان پێیە یان پشیلەیەکیان پێیە یان لە تەیرێکی لە ناو ماڵەکەیا هەیە ئەچێ بەرەو ڕووی ئەو ئەیگێڕێتەوە چونکە ئەبێ بێتە دەرەوە تێگەی یاین بڕواتان نەبێت لە چیرۆکێکی ترا دیسان باسم کرۆ جارێکیان لە ڕۆمانەکەی یەشار کەمالە ئەڵێ ژنەکە دەردە دڵەکەی کە لەسەر کوڕەکەیەتی بۆ کەرەکەی خۆی ئەیگێڕایەوە بۆ گوێدرێژەکەی ئەڵێ گوێدرێژەکەش کە ئەڕۆی سەری وا لێ ئەکرد ئەی لەقانە ئەی بەقوربانێ بم هەر تۆ لێم تێئەگەی چونکا سەری بۆ لەقان تێگەی کەواتە تۆ ئەکرێ بۆ ئاژەڵێکیشی بگێڕیتەوە ئەکرێ چاڵێکی وەکو چیرۆکەکە ئەڵێ هەڵکەنێت و بیڵێ موهیم ئەوەیە تۆ لە دەمی تۆ و لە هزری تۆ بێتە دەرەوەی ئەم جەستەیە. یان زۆر کات دکتۆر کە خەوێکی ناخۆش ئەبینین ئەڵێ بەدەم ئاوە بیگێڕەرەوە با بڕوا ئەو خەوە کەواتە ئەو دەردە دڵەش وەکو ئەوە وایە. بەڵێ بەڵێ خۆی نێگەتیف ئەوەیان تۆزێ قوڵترە مەمبە بۆ شوێنێکی تر چونکە کاتێک کە تۆ خەوی نێگەتیف ئەبینی واتە خراپ ئەبینی خەوی خراپ ئەڵێ خەوی خراپ تا ئەتوانی بیگێڕەوە تەنانەت ئەگەر کەسێ دەست نەکەو بڕۆ بۆ ئاوێکی بگێڕەوە با بیبا لەگەڵ خۆیا بۆ خەوی نێگەتیڤ هەندێک جار خەو ئاماژەیە. بۆ شتێکە ڕوو ئەدا لە ژیانی تۆیا. چونکە ئێمە بە خەو ئەڵێن مردنی بچکۆلە. مردنی گەورەش ئەوەیە کە ئیتر جەستەمان ئەم ڕۆحە بەجێی ئەهێڵێت و تێگەشتی؟ ناگەڕێتەوە بۆ جەستە. بەڵام خەوتن چییە؟ تۆ ڕۆحت ئەڕوا بەس ئەگەڕێتەوە، کەواتە مردنێکی بچکۆلەیە. لەم مردنە بچکۆلەیە هەندێک جار تۆ هەندێ شت ئەبینی، ئەم شتانە کە یەتەوە ئاماژەیە یان نامەیەکە بۆ ئەم ژیانەی تۆ. جا لەوانەیە نێگەتیفێ ببینی. بۆچی ئەڵێ بڕۆ بیگێڕەوە خەوی نێگەتیف، خەوی خراپ؟ ئەڵێ با ئەوانەی چواردەورت گوێیان لێ بێ کە تۆ ئاماژەیەک هەیە ڕەنگە تۆ بەر هێرش کەوی. ڕەنگە زیانێ بە ڕێگاوە بێ. چونکە ئەم ژیانەی ئێمەی تیاین دوو جیهانە. جیهانێکیان بینراوە کە ئەوەتا من تۆ ئەبینم بە هەموو ئەم مادانەی لە چواردەورمانە، جیهانێکیان نەبینراوە. لە جیهانی نەبینراوە چاک و خراپ هەیە وەکو چۆن لە جیهانی بینراوە هەیە. ئەڵێ کە تۆ نێگەتیفەکەو گێڕایەوە چاکەکان، باشەکان، بەڵکو گوێیان لێ بێ ئەو ئاماژەی تۆ بخوێننەوە و فریادڕەس بن، بە فریاد کەون. پێچەوانەکەشی هەیە ئاگاو لێ بێ ئەڵێ خەوی باشت بینی مەیگێڕەوە. ڕاستە. ئەڵێ شتی باش مەگێڕەوە بۆ؟ هەر وەکو باشە هەیە لە چواردەوری تۆ خراپەش هەیە لە چواردەوری تۆ، ئەڵێ باشەکە مەگێڕەوە نەک خراپەکارەکان گوێیان لێ بێ بچن پلان بگێڕن و نەیەڵن ئەو باشە سەر بگرێ. کەواتە ئەڵێ خەوی خراپ بگێڕەوە هەر چۆنێ بێ ئەگەر کەست دەست نەکەو بڕۆ لای گوێ ئاوێک و بیگێڕەوە با بڕوا. چونکە لە گوێ ئاویشا دیسان ڕۆحی نەبینراو هەیە کە تۆ نایانبینی، ڕەنگە یەکێ لە چاکەکاران کە گوێی لێ بێ، بێ بە فریاتەوە. ئەمە ئەوەیە حیکمەتەکەی، چونکە لە کوردەواری ئێمەیا، ئێمە ئەم میللەتی کوردە و زمانەکەشی ئەوەندە دەوڵەمەنە بە دنیای ڕۆح، هیچ زمانێکی ترم نەبینیوە ئەوەندە قووڵ ڕۆشتبێ، ئیللا مەگەر زمانی ئامۆزاکانمان کە فارسە. چونکە زمانی فارسیش هەر لە سەعدی شیرازی و لەمانەوە ئەمانی زۆر چوونەتە ناو دنیای ڕۆح هەڵبەتە ئامۆزانی تر خزم و کەسوکارین تێگەی لە دنیای ڕۆح باشتر تێگەشتووین وەک لە جیهانەکانی تر وەک لە زمانێکی ئەڵمانی تۆ بڕۆ ناو زمانی ئەڵمانی و هۆڵەندی و نازانم ئەمانەوە زۆر دوورن لە دنیای ڕۆح ئەوان زیاتر ئەم دنیا مادیەیان گرتووە هەر بۆیە لە زمانی کوردیا ئەڵێ کە خەوی خراپێ بینی بڕۆ بیگێڕەوە تەنانەت ئەگەر لە گوێی ئاوێکیش بێ. بەڵێ باش جا دکتۆر زۆر کاتیش ئەوترێ دەردە دڵەکانە بۆ کەسە نزیکەکانی ناو خێزانەکەی خۆت مەکە ڕەنگە ئەگەر بەنمونە دوو هاوسەر بیت کۆمەڵێک گرفت لە نێوانتانا ڕووبا بەردەوام ئەڵێ با کەسە نزیکەکانی خۆت نەزانێ ئێوە ڕەنگە چاک ببنەوە بەڵام ڕەنگە ئەمە کاریگەری لەسەر ئەوان دروست بکا ئەمەیان تا چەند ڕاستە؟ بەڵێ ئێمە لە دەروونیە شتێکمان هەیە پێی ئەڵێن transformation واتە گوێزانەوەی دەردێک لە کەسێکەوە بۆ کەسێکی تر باشە یانی حەتتا جاری وا هەیە کە کەسێک زۆر نەخۆشە بێ لە ناو ماڵێکا کەسەکەی تر کە خۆی قابیلەتی ئەوەی نییە کە بەرگێکی جوان دروست کا بە چواردەوری خۆیا و ئەم نێگەتیفەی بەر نەکەوێ چونکە ئەوە ئێستا لە دنیای دەروونیە بووە بە کۆرسێک و ئەخوێنرێ کە من چۆن کە من چۆن ئەم هەموو نەخۆشە ئەم هەموو دەردەدارە دێتە لای کەسێکی وەکو من کە پسپۆڕی دەروونیم چۆن تەئسیر لە من دەکا. ڕاست. ئەوە تەکنیکێکی تایبەتی هەیە کە تۆ شتی کەسەکان تێبگەی کە ئەمە هین تۆ نییە هین ئەوە. زۆر باش. کە یە بۆ لاشت بۆ باس ئەکا ئەو بەس پێویستی بە دوو گوێی active هەیە تۆ بەس گوێ active ەکە بۆ هیچی تر. کاتێک کە لە شوێنی کارەکەشت ئەڕۆیتە دەرەوە تکایە هەموو ئەوانەی بیستووتە و هەموو ئەوانەی کە بۆیان هێناوی لەم وشە نێگەتیفانە لە شوێنی کارەکەت بەجێی بێڵە. مەیبەرەوە لەگەڵ خۆتا بۆ ماڵەوە، مەیە بە ماڵ و مناڵت. جا بۆ ئەوەش کە لەناو کەسانی خۆتا شتێک بگێڕیتەوە، بەڵێ ئەوە لە حاڵەتێکا باشە کە تۆ بە دوای ئەوەیا بگەڕێی کە بەس ئەیگێڕمەوە، بەس لێم دەرچێ. زۆر باش. بەڵام تۆ کە بە دوای ئەوەیا گەڕای حەلی شێ بیوێ، چونکە ئەوە مەرحەلەیەکی ترە. ڕاستە. حەلی کێشەو بیوێ، ڕەنگە لەناو تۆیا، لەناو ئەو کەسوکارەی تۆیا کەسی ئەوەنە شارەزا نەبێ، بە پێچەوانەوە بە وشەیەک ئەوەنەی تر داغانێ بکات و کێشەکەو لێ بکا بە دووقات و سێ قات. زۆر باشە.